حتا پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەیاتی خۆیا ئەبینی یەک دنیا دڵی هاوەڵانی کاتێک کە شکاوە هێناوەتەوە شوێن خۆی. جارێک هاوەڵان پێکەنین بە عەبدوڵڵای کوڕی مەسعود کاتێک کە بە دارێکە هەڵئەگەڕا، قاچەکانی زۆر باریک بوون. کاتێک کە پێکەنین پێی هەستی کرد عەبدوڵڵا دڵی خەریکە گەردەگرێ. فەرمووی وەڵاهی ئا ئەم دوو قاچە لای خوا بە ئەندازی کێوەکانی ئوحد قورسن. سەیری ئەو دڵدانەوەی کە ئەو دڵە جوانەی پێغەمبەر صلی الله علیه وسلم. علەما ئەفەرموون خۆشەویست ئێمەی لەبیر نەکردووە لەو دوورەوە دڵی ئێمەشی داوەتەوە لەوە ئەچێ یەکێک لە ئێمە ڕۆژێ لە ڕۆژان بیر کاتەوە باشە من بە حزوری محەممەد صلی الله علیه وسلم نەگەیشتوم لێی دوورم ڕۆحم لێ دوورە جەستەم لێ دوورە چی بکەم چۆن پێ بگەم ڕۆژێ لە خزمەت هاوەڵانا فەرمووی ئەمەوێ براکانم ببینم وتیان ئەوە لەسنا ئیخوانەک ئێمە برای تۆ نین ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی ئێوە ئەصحابی منن ئیخوانەکانی من ئەوانن لەوە دوای دێن ئەوانە برای منن دڵخۆشی تۆی داوەتەوە نەبادا ڕۆژێ لە ڕۆژان دڵت بشکێ بەوەی کە پێغەمبەرت صلی الله علیه و آله وسلم نەبینی و بە خزمەتی نەگەیشتووی.